پێشوازی لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکی زانکۆی ئەمریکی کوردستان هەولێر بەڕێز مەسروب بارزانی دەکەم مەسروب بارزانی دەکەم فەرمێت بەناوی خۆی گەورە میهرەبان بەڕێزان ئامادەبوونی هێژە کەسوکاری قوتابیانی خۆشەویست قوتابیانی زێدە عەزیز بەیانیتان باش و خوشحاڵم کە هەموو لێرە جارێکی تر بەیەکەوە دەگەین بۆ بۆنەیەکی گرنگ لە بواری خوێندندا کە ئەویش دابینکردنی خوێندنی بێبەرامبەرەوە تە زەمالە بۆ 20 قوتابی خۆشەویست لەلایەن کۆمپانیای گەنەل ئەنەرجیەوە لێرەوە من سپاسی گەنەل ئەنەرجی دەکەم بۆ دابینکردنی ئەو دەرفەتە بۆ ئەو قوتابیە بەهرەدارانەی کە قۆناغێکی نوێ لە خوێندن دەست پێدەکەن و ئومێدم وایە لە دوا ڕۆژدا ببن بە کەسی کاریگەر و سەرکردەی بەتوانای گەلەکەمان دوای چەند ساڵێکی تر ئینشاءاللە لە تەخەرروجیەوە و دەرچوونیەوە لە زانکۆش هیوادارم لەگەڵ یەک بین و دوای ئەوەش بتان بینین جێگەی دەستان دیار بێت و لە کۆمەڵگەی خۆتان بتوانن کۆمەک و هاوکاری زیاتری خەڵک و وڵاتەکەی خۆتاندا جارێکی تر سوپاستان دەکەم و هیوادارم کۆمپانیاکانی تریش چاو لە گەنەل ئەنەرجی بکەن بۆ ئەوەی ئەم جۆرە دەرفەتەخ بۆ قوتابیانی ئێمە فەرەهەم بکەن تاکو خەڵکێکی زیاتر بتوانێت سوود لەم دەرفەتە وەربگرێت خوشحاڵم کە دەبینم زانکۆی ئەمریکی زۆر قوتابی وەردەگرێت و بواتە شوێنێک کە زۆر لەو قوتابیانەی چاویان لە خوێندنێکی کواڵیتی بەرزە ڕوو لە زانکۆی ئەمریکی کوردستان لە دهۆک دەکەن و ئەتوانم بڵێم 65 لە سەدی ئەو قوتابیانەی لە زانکۆ دەخوێنن لەو کەسانان کە بەبێ بەرامبەر لەلایەن ئەو کۆمپانیانەی کە وەکو گەنەل ئەنەرجی و وەزارەتی دەرەوەی وڵاتەیە گرتوەکانی ئەمریکا و خودی زانکۆ و وەزارەتی خوێندنی باڵا یارمەتی دەدرێن و بەبێ بەرامبەر خوێندن دەکەن من جارێکی تر سوپاستان دەکەم و ڕێگەم بدەم من باقی گوتەکەی خۆم بە ئینگلیزی پێشکەشتان بکەم honorable guests ladies and gentlemen خانمان و بەڕێزان قوتابی خۆشەویستەکان توێژەران بیانیتان باش دەمەوێت بە سوپاسکردنی گەنەل ئەنەرجی دەست پێ بکەم سوپاس بۆ بەرهێنانتان و بۆ سەرکردایەتیتان لەم بواری ئەو بواری بەرەوەگەی ئەمڕۆ ڕەخساندوتانە ئەو سکۆلەرشیپی بۆ 20 قوتابی ڕەخساندوتانە ئەمە کارێکی دیکەی زانکۆی ئەمریکی کوردستانە لە دهۆک و ئەمەش وەبیرهێنانەوەیەکە بۆ قوتابیان بۆ مامۆستایان و بۆ من و حکومەتەکەشم ئەمە کە پێویستە بە پرسیارەتی لەسەر ئەستۆ بگرین سەبارەت بە خەڵک و قوتابیانمان بەڵام ئەو قوتابیانەی کە هیچ گومانم نیە ئەوان توانەیان هەیە و دەتوانن گۆڕانکاری بکەن ئەوانەی کە دەرفەتیان پێدراوە پرۆگرامی سکۆلەرشیپ لە سەدا 65 قوتابیان و لەوانەشی کە زانکۆی ئەمریکی و خوێندنی باڵای هەرێمی کوردستان و ئێستاش گەنەل ئەنەرجی ئەمە لە بوار ئەمەش بۆ هەروەها ئەمەش دەچێتە بواری جێبەجێکردنەوە و زانکۆی ئەمریکی کوردستان بەشێکە لە دامەزراوەی ئەمریکی و پێکەوە هاوبەشیان کردووە بۆ ئەوەی توانەکان بەرەو پێشەوە بدرێت و ئەوەی کە پێویستە بۆ قوتابیان بەرەو پێشەوە بدرێت و هەروەها بۆ ئەوەی زیاتر کار بکرێت و من ئێمە چەندین بەرەو پێش چوونمان بینیوە تاوەکو ئێستا
او قطا او كمپانيا دي كشي كا وغنال كردو يانا بو اوي كمال كمان برو بيشوب شير بتايبتي لبواري فرورد و وبرهناني كرتي تايبتو قشتيش اما دلنيائيه بو اوي كا بشوي كي قشتجير هلی کار برخسین رید و بیروکی زیادر برخسین رید هرمی کردستان وک نتویه که بابل زن خواست و اما چندین برهم و کار یعن هفوا و هر وها اما دتوانین ام بیروکانا بگارین بو و برهنان بو بازرگانی و هر وها دست پیش خری کاریش برخسینید بو اوی که روبروی آلنگاری کن بینوا و اماش بو اوی همو او آلنگاری یعنی که روبروی نتوا کن من دبیت و روبروی هم بینوا ده تو من پیش دبیست سر پرورده اما پیش دبیست سر اوی که چون قطابیان من به پرورده دکین چون پال پشتی لامامستایان من دکین و هر وها چون هاوکاریان دکین هاوکاری خطابیان و خطابخانه کن و زنکو کن دکین من چندین کاتم لگل خطابیان بسر بردو لخویندنی دواناواندی و لزنکوش و پیموتون اوی اوان که دیان نوید ببن آیا بیان نوید که ببن اندازیار زانا کسی که فیزیکی، افسری پولیس، پیشمرگا و هر شتی که در که اوان دیانوید ببین اما همو لقطاب خانه و دست پیدا کرد و اوان پیویست بحرکان یعن برو پیشو ببین و پیویست پرورده که باش پیشکشی اوان بکین که اوی که اوان دیانوید تاوکو لسرتا و تاوکو خویندی زن کشین بلا من دنبید او پیتامل سر رایم همو آلنگاریانی ایمه همان بوا و ایمه سر رایم امانه برو پیشونی باش من بینیو اما بس نیا اما اون یک ایمه دمانوید بلا اما هنگاوی کی جدیه که ایمه گرتو من داری و ایمه دم دتوانین هموشتیک بکین بو اوی که کرتی کی پروردی باش من هبید بو قطابیان من لهمو استکان ل سرتا ایتا دواناواندی و زنکوش حکومت اکی من داها پالپشتی لنوی داها تو دکات و هر وها دما نوید بو وی که قطاب یکن قطاب خانه کن بشه وی که باش وکتی پرورده برو پیش و بچید و هر وها بو وی و هر وها کار ما کرده بو وی او آلنگاریانا که دبواری کمی او لحکومت کمان یعنی لحرم کردستان هیا روبرویان بینه و بو اوی کرتی پرورده بیست کن بو اوی کردستان بیست بید و هر وها بنمونا با دیجیتال کردن بنمونا واری بگرن که اما گرانکاری کلتورا کمان و که اما وادکات که گواسنوی کلتور مانه بو اوی که بشوی کی باشتر برای پیش آب شد و اما پیوست مشق کن به همو آوانه که چون تکنولوژی نوی بکار دهینن و او چون ام سیستم نوی با الیکترونی و با دیجیتال کردن بکار دهینن حکومت که اما کار دکد و دتوانین بلام اما پیوست من با ویا که قطاب خانه کن و زنکو کن همو قطابیان هموان فیر بکن که چون تکنولوژی نوی بکر دهین ریت و بو اوی که لمس سده سده بستو یک کار بکن با دیجیتال کردنی در مزراوکان حکومت یرمی کردستان و کردستان همو اما کاری که بابلین سود ورده گرین لیوی و بو اوی پیش بر که بکین بو برو پیش چون و هر و ها بو اوی آبوریا کمان برو پیش اوبچه نکتن ها لحولیر بلکو لهمو رجالات ناوراز با دیجیتال کردن پیوستی با گرانی کلتور هیا پیوستی با بهزریکا که پیوستا
کمالگاه کبکین کمالگاه کی سدی بستو یک و من دلنیام لویک امش برو پیش و دچه ابوری جهانی اما اویا که پیوست خلکی و برهنان بکن و اویا که گرنگ و امش بو اویا که ایما ولاتک و حکومتک لمشه و زمان پیهنه و ایما پیوست کوالیتی برورده برو پیش و ببین و هر وها برده بردوام بین لبرم هنان وزیاد کردنی بهرکان و خطابیان برو پیش و بین ایما ما ملاو و بلین رکوتون من کردو لگل لینکان دیدی که اوی که لسردانکان بو لندن ایما رکوتون یک من هابو لگل خوندنی بالا بو اوی اوان یارمتی من بدن و راهنان با خطاب ما مستعين من بكان نكتن هالا برورد بالكو همو كرتكان ديكا اوشي هشتيق لا ما مستعيتي وفير كردن جرنكتر نيا اما بيوستا بدليكي بهيزا وكار بكان ومن دزانم كا ما مستعين كاركي باش دكان ودلنا عيدة دن بو اوي قطابيان من برو بيش وبشن ومن دزانم كا اوان كار اما دكان بو اوي بوی لبروی که ولات کیان خوش دوید و باوریان بتوانی قطابیان هی و من پیوست و بلم که قط ماستکان من پالوانی من و اما پیوست یار متیوان بدین تا او کاتی دتوانین او اندی دتوانین و لبیر و هزری من دا اویا که قط ولات کمان پش دبست سراوی که چون اما بابلی پال چون پال پشتی لکرتی پروردو ما مسایل من دکین ایما هول من داوک بیرمتی وان بدین و لبواری او معمولانی که کردو مانه و هر وها امانه بلا مهشتا بس نیا ام دزانین که چندین ما مستمان هیا بکاتی که سخت دا تیپار دا بن ایما لبواری آبوریش دا و بوجهش دا ایما چندین آلنگاری من هیا بلام ایما وکوی که توانه من سرمایه خو من برو پیش و ببین ایماش دا توانین بوی سرچاوی زیادر پیش کش بکن و سرنجی من لسر اوی که چون ایما یارمتی ما مستان من بدین چون بتوانین پرو کرتی پرورده من برو پیش و ببین و چون هاو کاری دارایی زیادتریان بکن و اوی که ایم زیادتر بابلین پالپشتی لکتابیان و ماموستان من بکن خان منو برزان اگر همو امانش همو کران تناند اگر حکومتی هرمی کردستان و گنال انرژی همو امانیان کرد بید و ما او ما مستعانن و او خزانانی که هاو کاری یعنی متیان کردو امو همانه بهوی قطابیان و بوا و بو همو بو قطابیان بوا همو لبر خاطری قطابیان بوا بو اوی گوی بگرن و فیر ببن ل پولکان دن و یارمتی ولاتکان بدن برو پیش و ببن جاری کی دی که هیوای باشترین تن بو دخوازم و چاوم لوایا که ایوا تخرج کنو درب چن و سپاس بو گنال انرژی سپاس بو هموتن سپاس بو ایلی رو بین